سڵاو علیکم قوتابیان و خوێندکارانی ئەزیز، ئێوە بابەتێکی گرینگی ڕێزمانی کوردی پۆلی هەشت کە ئەویش بریتیە لە هاوەڵناوی چۆنیەتی و جۆرەکانی لە ڕووی داڕشتنەوە. قوتابیانی بەڕێز هاوەڵناوی چۆنیەتی ئەمە ئەوە بەشێک لە بەشەکانی ئاخاوتن لە پاڵ ناو کو ئەمە ناومان هەیە کارمان هەیە جێناومان هەیە بەشێکی دیکەشمان هەیە لە ئاخاوتن لە کات قسەکردن بەکاری دەهێنن ئەویش بریتیە لە هاوەڵناو. هاوەڵناو واتە سیفەت باشە هاوەڵناو واتە سیفەت. با بێین بزانین هاوەڵناوی چۆنیەتی چییە؟ دەڵێن هاوەڵناوی چۆنیەتی ئەو هاوەڵناوەیە کە لە ڕستەدا وەسفی ناوێک یان جێناوێک دەکات و دەبێتە دیارخەری ناوەکە یان جێناوەکە یا دەبێتە تەواوکەری کاری ناتەواو. قوتابیانی بەڕێز هاوەڵناوی چۆنیەتی بریتییە لەو هاوەڵناوەی کە وەسفی ناوێکمان لۆ دەکات یاخود وەسفی جێناوێکمان لۆ دەکاتن. باشە لەو کاتەدا ئەو وشەی کە وەسفی ناوەکە یان جێناوەکە دەکات پێی دەوترێت هاوەڵناوی چۆنیەتی. بۆ نموونە. جوان، باش، سەوز، پاک، بڵند، شیرین، ڕەنگین، بەتوانا، بەسوود، بەهێز، دڵسۆز، دڵخۆش، هەموو پێیان دەوترێ هاوەڵناوی چۆنیەتی. کو بیانناسمەوە مامۆستا؟ ها بۆی بیانناسەوە. تر یانش ترین وەردەگرن. باشە تر یان ترین وەردەگرن. بۆ نمونە جوان، جوانتر، جوانترین، کەواتە جوان هاوەڵناوە. باش، باشتر، باشترین، کەواتە باش هاوەڵناوە. سەوز، سەوزتر، سەوزترین، کەواتە سەوز هاوەڵناوە. پاک، پاکتر، پاکترین، کەواتە پاک هاوەڵناوە. بڵند، بڵندتر، بڵندترین. بەسوود، بەسوودتر، بەسوودترین. بەهێز، بەهێزتر، بەهێزترین. دڵسۆز، دڵسۆزتر، دڵسۆزترین. مادام ئەو وشانە تر و ترین وەردەگرن، کەواتە ئەو وشانە بریتین لە هاوەڵناوی چۆنیەتی. کەواتە دەکرێت بەو ڕێگە کورتەی ئەتوو هاوەڵناوی چۆنیەتی بناسیتەوە. قوتابیانی بەڕێز هاوەڵناوی چۆنیەتی لە ڕووی داڕشتنەوە دوو جۆرە. باشە هەموو شتێک لە ڕووی داڕشتنەوە لە زمانی کوردی دوو جۆرە. دوو جۆرەکە چ و چییە؟ یان سادەیە یانیش ناسادەیە. واتە هاوەڵناوی چۆنیەتی لە ڕووی داڕشتنەوە دوو جۆرە، هاوەڵناوی سادە، هاوەڵناوی ناسادە. هاوەڵناوی ناسادەکەش دوو جۆرە، داڕێژراو و لێکدراو. باشە ئەوە جۆری دووەمی هاوەڵناوە کە هاوەڵناوی ناسادەیە، ئەویش دوو جۆرە، هاوەڵناوی لێکدراو و هاوەڵناوی داڕێژراو. با بێین بزانین هاوەڵناوی سادە چییە؟ دەڵێن وشەیەکی سەربەخۆی بێ زیادەیە. یانی چ ئەوە؟ یانی هاوەڵناوی سادە یەک تاکە وشەیە، کەرت ناکرێت بۆ وشەی دیکە. هەر کاتێک هاوەڵناوێکمان هەبوو تروترین وەرگر و هاوەڵناو لەگەڵ هیچ زانیە وشەیەکمان هەبوو تروترین وەرگرت ئەوە پێی دەوترێ هاوەڵناو ئەوە خاڵێک هەروەها ئەگەر یەک تاکە وشە بوو کەرت نەکرا بۆ وشەی دیکە ئەوە پێی دەوترێ هاوەڵناوی چۆنیەتی سادە بۆ نمونە باش ئەرێ باش تاین کەرتی کەین لە وشەی دیکە تاین برێ وەڵا شئ بە تەنێ بابەتەرێ نا کەواتە باش هاوەڵناوی چۆنیەتی سادەیە پاک زان پاش کەرتکەین بۆ وشەی دیکە نا کەواتە پاک هاوەڵناوی چۆنێتی سادەیە بڵند زیرەک سەوز بە هەمان شێ ئەوانەش ناتوان کەرتیان کەن بۆ وشەی دیکە چونکە یەک کەرتن یەک بەشن بۆیە پێیان وترێ هاوەڵناوی چۆنیەتی سادە جۆری دووەمی هاوەڵناو گوتمان هاوەڵناوی ناسادەیە هاوەڵناوی ناسادەکەش دوو جۆرە، هاوەڵناوی داڕێژراو لەگەڵ هاوەڵناوی لێکدراو. هاوەڵناوی داڕێژراو چیە قوتابیانی بەڕێز؟ پێناسەکەیت پێ دەڵێم دوای نموونەکەت پێ دەڵێم. دەڵێ لە وشەیەک یان ڕەگی کار لەگەڵ پێشگرێک یان پاشگرێک یان هەردووکیان پێکهاتووە. قوتابیانی بەڕێز هاوەڵناوی داڕێژراو کو دەناسیەوە؟ هاوەڵناوی داڕێژراو واتە دوو بەشە. لەو دوو بەشەی یەک بەشی واتادارە یەک بەشی مەعنای هەیە. بۆ نموونە ڕەنگین، تام کەرتی کەم بۆ وشەی دیکە بەڵێ مامۆستا ڕەنگ لەگەڵ یینی ڕەنگ واتای هەیە بەڵێ ئەدی یین یین هیچ واتایەکی نییە مادەم وشەکە دوو کەرتە یەک بەشی واتادار یەک بەشی بێ واتایە ئەڵێ مامۆستا ئەو هاوەڵناوێکی داڕێژراوە بە سوود ئەها بە لەگەڵ سوودی بە واتای هەیە ناوەڵا بە واتای نییە مامۆستا ئەدی سوود سوود واتای هەیە مامۆستا کەواتە بە سوود هاوەڵناوێکی داڕێژراوە بێ ورە ها بێ هیچ واتای نییە ورە ئەو واتای هەیە کەواتە لە پێشگرێک لەگەڵ وشەی سادە پێک هاتووە بە واتای هەیە ناوەڵە ئەدی توان مامۆستا توان ڕەگی کاری چاوگی توانینە باشە توا نین ڕێکەی بدۆزمەوە دەڵێ دەتوانم دەومی مەکە لا دەنس دەمێنێتەوە توان توان ڕەگی کاری چاوگی توانینە. مادەم لە چاوگ و هاتیە ڕەگی کارەکان بە وشەی واتادار دادەنرێن باشە بێکە پێشگرە توانەکە بریتیە لە ڕەگی کار بزوێن درێژەکەش پاشگرە بەهێز بە هیچ واتای نیە هێز واتای هەیە کەواتە بەهێز هاوەڵناوێکی داڕشراوە زانا لە چاوگی زانین لەگەڵ طبعا ڕەگی کارەکەی وەرگیراوە ئاگادار بە زانین ڕەگی کارەکەی دەڵێی دەزانم ئەها دەزانم دەو میمەکە لات دەی. زان دەمینیتەوە. زان ڕەگی کاری چاوگی زانینە. دەڵێی زان ڕەگی کاری چاوگی زانی بزوێن درێژەکەش پاشگرە کەواتە ئەوەش بە وشەیەکی واتادار لەگەڵ پاشگرێک دادەنرێتن. شیرین شیر شیر ئەو واتای هەیە یان نا؟ شیر بەڵێ مامۆستا شیر واتای هەیە ئەدی یینەکە یین واتای نییە کەواتە شیر واتادارە یینەکە بێ واتایە ئەها بەهێز بێکە واتادارە بێکە بێ واتایە توان واتادارە بەو بزوێن درێژەکە بێ واتایە بێورە بێ بێ واتایە ورەکە واتادارە بەسوود بێ بێ واتایە سوود واتای هەیە ڕەنگین ڕەنگ واتای هەیە یینەکە واتای نییە تەماشاکە هەر هەموویان هەر هەموویان یەک وشەی واتاداریان لەگەڵە بۆیە پێیان دەوترێ هاوەڵناوی داڕێژراو. جۆری دووەمی هاوەڵناوی ناسادە پێی دەوترێ هاوەڵناوی لێکدراو. دەڵێ لە دوو وشەی واتادار یان وشەیەک و ڕەگیکار پێکهاتووە. هاوەڵناوی لێکدراو واتە ئەو هاوەڵناوەی کە دوو بەشە، دوو کەرتە، هەردوو کەرتەکە واتایان هەیە. بۆ نموونە خۆشەویست ئەها لە چ هاتیە؟ خۆش بزوێنی کورت لەگەڵ ویستی. خۆش واتای هەیە بەڵێ. ئەدی ویست؟ بەڵێ ویست واتای هەیە. کەواتە ئەوە لێکدراوە. زارخۆش زار واتای هەیە بەڵێ. ئەدی خۆش؟ بەڵێ. کەواتە لێکدراوە. دڵگەش دڵ واتای هەیە بەڵێ. ئەدی گەش؟ بەڵێ. کەواتە ئەوە لێکدراوە. دوودڵ ها دوو واتای هەیە بەڵێ ئەدی دڵ بەڵێ کەواتە ئەوە لێکدراوە دڵسۆز دڵ واتای هەیە بەڵێ ئەدی سۆز بەڵێ کەواتە ئەوە لێکدراوە ڕووخۆش ڕوو واتای هەیە ڕوو واتە ڕوخسار بەڵێ ئەدی خۆش بەڵێ ڕۆشن ئا یاتە ڕووناک ئەدی بیر بیریش واتە هەیە بیر واتە فکر بیر واتە هەیە ڕۆشتنیش واتە هەیە کەواتە ئەوە بریتین لە هاوەڵناوی لێکدراو ڕاڕا تەماشا دووبارەکردنەوەی وشەی بێواتایە ئەوە دەتە هاوەڵناوی لێکدراو پاک و خاوێن پاک واتای هەیە واوەکە ئامرازە خاوێنەکەش ئەوەش واتای هەیە کەواتە پاک و خاوێن هاوەڵناوی لێکدراوە تێبینی دەرێ هاوەڵنا بۆ بناسەوە کە تر یان ترین وەردەگریت باشە هەروەها ڕەنگەکانی شاوەڵناون هاوەڵناوی کو دەناسیەوە ئەگەر تر و ترینی وەرگرت دەڵێ مامۆستا ئەوە بریتی لە هاوەڵناو بۆ نمونە بەهێز بەهێزتر بەهێزتر ئەها بەهێزتر بەهێزترین جوان جوانتر جوانترین مادەم تر و ترین وەردەگرێت کەواتە ئەوە بریتین لە هاوەڵناو هەروەها ڕەنگەکانیش هاوەڵناون بۆ نمونە سەوز شین سپی ئەوان لەبەر ئەوەی ڕەنگن بۆیە پێیان دەوترێ هاوەڵناون ژمارەکانیش هاوەڵناون باشە هەروەها دڵسۆز ترین ئەها مادەم ترینی وەرگرتیە کەواتە هاوەڵناوە پاک و خاوێن ترین مادەم ترینی وەرگرتیە کەواتە پاک و خاوێن هاوەڵناوە بەسوودترین مادەم ترین وەرگرتیە کەواتە بەسوودترین ئەویش هاوەڵ ناوە باشە لەبیر مەکە. تێبینی، دەڵێ هاوەڵناو دوو ئەرکی هەیە، یان دەبتە دیارخەر یان دەبتە تەواوکەری کاری ناتەواو. دیارخەری کو بناسم مامۆستا؟ دیارخەر قوتابیانی بەڕێز دەرێ ئەرکی دیارخەر دەرێ هاوەڵناوەکە دەکەوێتە دوای ئامراز دانەپاڵی ی، یێ، بزوێنی کورت، بزوێنی درێژ، یێت، یێت، یێ. واتە هەر کاتێک هاوەڵناوێک کەوتە دوای ئەو پیتانە دەڵێ مامۆستا ئەرکی هاوەڵناوەکە بریتیە لە دیارخەر. باشە لە زاری ناوەڕاست بزوێنی کورت و یمان هەیە. ئەو دوو ئامراز دانەپاڵەمان هەیە. لە نێوان دیارخرا و دیار هاوەڵناوەکەی دادەنێین. بۆ نموونە دەڵێت تۆی زیرەک دەردەچیت. ئەها تۆ لەگەڵ زیرەکی چیان لە نێوانە؟ ی. ئایا زیرەک کەوتووتە دوای یەکەی؟ بەڵێ مامۆستا. مادەم زیرەک کەوتووتە دوای ی، دەڵێ مامۆستا ئەو زیرەکە بریتییە لە هاوەڵناو هەروەها ئەرکەی بریتییە لە دیارخەر. دیارخەری جێناوی تۆیە. ئەوجار دەڵێ هەنارە شیرینەکە بخۆ. ئا شیرین چی لە پێش هاتیە؟ بزوێنی کورت. کەواتە مادەم بزوێنی کورتی لە پێش هاتیە، شیرین تۆ دیارخەری ناوی هەناری. لێرەدا شیرین هاوەڵناوە، ئەرکی بریتیە لە دیارخەر. نمونە چکە. ئەوجارە دەڵێ. قوتابی زیرەک ئەها ئەوە قوتابی ئەها زیرە کەوتوتە دوای چ کەوتە دوای ئامراز دانە پاڵیی مادەم زیرە کەوتە دوای ئامراز دانە پاڵی کەواتە زیرەک بریتە لە هاوەڵناو هەروە ئەرشی بریتە لە دیار خەر ئەگەر گوتی ئەرشی هاوەڵناوەکە لە مامۆستا مادەم کەوتە دوای ئامراز دانە پاڵی کەواتە ئەرشی بریتە لە دیار خەر قوتابیان لە زاری سەروو لە زیاتر بزوێنی کورت و ی وەکو ئامراز دانەپاڵ وشت پیتی دیکەمان هەیە پیتی یێمان هەیە بزوێن درێژمان هەیە یێت و یێن و یێریشمان هەیە با بزانین چ وەخت بەکاردێن یێ بۆ تاکی نێر بەکاردێن ئەگەر ناوێکمان هەبوو تاک بوو نێر بوو هاوڵناوێکمان دایە پاڵی لەو حاڵەتەی ئامرازی دانەپاڵی یی بەکاردێن بۆ نمونە دەڵێن لە مرۆڤێ زارخۆشێ نزیک ببە ئەها زارخۆش ئەوە هاوەڵ ناوە باشە مادەم مرۆڤ ناوێکی ڕەگەزی نێری نییە لێرە وەکو نێر بەکار هاتووە، ئەو یەیە وەکو ئامراز دانەپاڵ بەکار دێتن. ئەو جارە دەڵێ بزوێن درێژ بۆ تاکی مێ بەکار دێ. ئەگەر ناوێکمان هەبوو ڕەگەزی مێینە بوو هەروا تاک بوو، ئامراز دانەپاڵی بزوێن درێژ لێ بەکار دێن. بۆ نمونە دەڵێن گوڵیزار کچەکە ڕووخۆشە. ئەها ئەوە ڕووخۆش. کچ ناوێکی ڕەگەزی نێرینە یان مێینەیە؟ وەڵای مامۆستا مێینەیە. کەواتە لە نێوان ناوەکە و هاوەڵناوەکەی ئامراز دانەپاڵی بزوێنی درێژ دادەنێ. ڕووخۆش دەبتە هاوەڵناو، بزوێنی درێژەکە بتە ئامراز دانەپاڵ، کچەکەش ئەوە ناوە دیارخراوەکەیە. هەروەها ئامراز دانەپاڵی یێت و یێن و یێت بۆ کۆی نێر و مێ بەکاردێن. بۆ نموونە، زانا، ئا زاناتر، زاناترین، کەواتە ئەوە هاوەڵناوە. لەبەر ئەوەی گەل ناوێکی کۆیە، گەل، ئامراز زانەپاڵی یێنی لە بۆ بەکاردێنین. باشە لێرەدا زانا بتە هاوەڵناو، گەل دەبتە ناو، هەروە یێنەکە دەبتە ئامرازی دانەپاڵ. کەواتە ئەرکی دیارخەر بۆی دەناسمەوە کە دەکەوێتە دوای ئەو پیتانە. هەروەها ئەو پیتانەش. هەر کاتێک هاوەڵناو کەوتە دوای ئەو پیتانە دەڵێ مامۆستا ئەرکی هاوەڵناوەکە بریتیە لە دیار خەر. خەڵاس سوبراوە. ئەوە ئەرکی یەکەم بوو. ئەرکی دووەم بریتیە لە تەواوکەری کاری ناتەواو. باشە تەواوکەری کاری ناتەواو ئەوەی کو بناسمەوە واتە هاوەڵناوەکە دەکەوێتە پێشی بزوێنی کورت یاخود بوو یاخود دەبێتی. هەر کاتێک قوتابیانی بەڕێز ببورن هەر کاتێک هاوەڵناو کەوتە پێشی ئەو وشانە دەڵێ مامۆستا ئەرکی هاوەڵناوەکە بریتیە لە تەواوکەری کاری ناتەواو. بۆ نمونە دەڵێم یاریزانەکە بەتوانا بوو. ئەرێ بوومان هەیە یان نا؟ بەڵێ مامۆستا. چی لە پێش هاتیە؟ بەتوانا. ها بەتواناتر، بەتواناترین. کەواتە لێرەدا ئەرکی هاوەڵناوەکە بریتیە لە چی؟ ئەرکی هاوەڵناوەکە بریتیە لە تەواوکەری کاری ناتەواو. هاوەڵناوەکە بریتیە لە تەواوکەری کاری ناتەواو. ئەو جار دەڵێم ئاوی کانی پاکە. ئەها بزوێنی کورتمان هەیە کە کاری ناتەواوە. چی لە پێش هاتیە؟ پاک. پاک دەبتە تەواوکەری کاری ناتەواو. چونکە پێشی کاری ناتەواو هاتیە. مامۆستا دیی لە پێش نەهاتیە؟ کاکی خۆم کانی. ئەها کانی ئەو یە ئی خۆیتی ئەو یە بیلادی ئی خۆیتی ئامراز دانەپاڵ نییە و نمونە شتی کەش تازە لەسەرەوە هەبوو ئەلێرانە ها گولێزار پسەکە ڕووخۆشە مامۆستا ڕووخۆش پێشی کاری ناتەواو نەهاتیە نا کاکی خۆم ها ئامراز دانەپاڵ لە پێشە دەبتە دیارخەر باشە نابتە تەواوکەری کاری ناتەواو. لێرەدا هاتینە کۆتایی بابەتی هاوەڵناوی چۆنێتی و لە ڕووی پێکهاتن یاخود لە ڕووی داڕشتنەوە تا شیکاری ڕاهێنانەکان هەر شاد و سەرفراز بن سلام علیکم و رحمە اللە و بەرەکاته.